ئەو زۆر خەفەتی بۆ یاریەکە کرد و کە دۆڕان یاریەکە زۆر تەسیری لێ کرد، لەبەرئەوەی ئەو کابرایە جەڵتە لێیا بوو، مێشکی تۆزێ تەواو نەبوو، ئەو کابرایە زۆر مادوو بوو. بەداخەوە ئەمڕۆ کاکە ڕەشادی ئامۆزام ئەمشەو کۆچی دوایی کرد، بە حەقیقەت من وەسفی ئەم کەڵە پیاوە بکەم لە ساڵانی لە تەمەنی لاویەوە لە تەمەنی پانزە تا بۆ شانزە ساڵ ئەم پیاوە لە زۆرانبازی لە نادی ثەورە بە بەردەوام هەر یەکەمی هێناوە، بەداخەوە خۆی یەکێک بوو لە هاندەرانی ڕیال مەدرید، ئەمشەو بەڕاستی بەداخەوە کۆچی دوایی کرد. ئەم پیاوە بەڕێزە بەڕاستی زۆر مەحبوب بوو لە ناو چی وەکو ئێمە وەکو ئامۆزا زۆر مەحبوب بوو لەلایەن پیاوێکی فەقیر و داماو لە ناو خەڵکی کەرکوکشە بەڕاستی ئینسانێکی زۆر محترم بوو زۆر خەلوق بوو بەس بەداخەوە کاری خودایە عەمری خوای کرد. باس لەوە دەکرێت لە بەهۆی ئەنجامی یاریەکەوە خەفەتێکی زۆری خواردووە و بۆتە جەڵتە بووەوە. بەڵێ زۆر ڕاستە دیارە تەبعەن پێرێکە هاتەوە کە هاتۆتەوە سەردانی ماڵەوەشی کردووە دیارە براکانی باسی ئەوەیان کردووە وتویەتی وەڵاهی مێشکم زۆر هیلاکە زۆر بێتاقەتم دیارە زۆر خەمی خواردووە لە دۆڕانی ئەو وەزعە و ئیتر بەداخەوە. کاک ڕەشاد ئینسانێکی هەر زۆر زۆر فەقیر بوو گشت خەڵک خۆشیویست. تەواوی دنیا خۆشەویست زەرەری بۆ کەس نەبوو ئەو بوو تر ڕۆی بۆ یانەی کلاسیکۆ بۆ سعودیا و چوو بۆ ماڵی خوا یەکەم جار تەوافێکی ئەوی کرد و پێش ئەو هەر جەڵتە لی داوە پێش حەو مانگ دکتۆر وتی کاکە بێ ئاگا لە خۆ بێ ئەبێ عیلاج بەردەوامی بخۆی چوار مانگە عیلاجەکانی نەخواردووە ڕاستی ئیتر دوێنێ کە هاتەوە زۆر زۆر مادوو بوو زۆر ئەی سەرم ژانەکە ئەی سەرم ژانەکە کاکە بڕۆ بخەوە ئەویت وەڵا خەوم لێ ناکەوێ ڕێک دەستی خێزانەکەی کرد و ڕۆی بۆ ماڵ دوای نیو سەعات خەبەرمان بۆ هاتەوە وتیان وەرە براکەتمان فڕێ داوەتە خەستەخانە تێک چووە ئیتر تا گەیشتنە ئەوێ کاکە گیان سێرەکەی کارەبای لێ دەم ئیتر خوای گەورە بردی وەلای خۆی. باس لەوە کە برادەران باسی ئەوەیان شی کردووە کە لە هوتێلەکە لە دوای یارییەکە کە ئەنجامەکەی وابووە بەو شێوە دۆڕاوە ڕیال مەدرید. بەڵێ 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 ئەو زۆر خەفەتی بۆ یارییەکە کرد و کە دۆڕان یاریەکە زۆر تەسیری لێ کرد لەبەرئەوەی ئەو کابرایە جەڵتە لێیا بوو مێشکی تۆزێ تەواو نەبوو ئەو کابرایە زۆر مادوو بوو بە بۆنەی ئەو جەڵتەی کە پێش حەو مانگ جەڵتە لێیا بوو تر ئەو برا بەڕێزەکەم ئەو یاریش هاتە سەری و مادوو بوو چەند ڕۆژە لە سوعدیا بوو سێری سێ یاری کرد لە مەلعەبەکەیا لە یاریگاکەیا.